پێتان گەشتینەوە لە بابەتی چیتر، تەواوکەری بابەتی پێشوو و ئەو بابەتی ئێستا باسی دەکەین، هۆکارەکانی. دەستی ڕابردوو باسی چمان کرد؟ وردی و ڕێکی. ئێستا باسی دەکەین هۆکارەکانی، کاتێک ئەمە تاقیکردنەوەک ئەنجام دەدەین، هۆکارەکانی ڕوودانی هەڵە لە کارە تاقیگەیەکان چین؟ چەند خاڵێکمان هەیە دەبتە هۆی، چەند هۆکارێکمان هەیە بڵێین دەبتە هۆی چی؟ دەبتە هۆی دروستبوونی هەڵە، بۆ ئەوەی پێوانەکەت پێوانەیەکی ورد نەبێ. یەکەمیان کەم وردی. باشە، یەکەمیان کەم وردی دەبێتە هۆی ڕوودانی هەڵە. باشە، دووەمیان ناڕێکی یان ناتەواوی لە تاقیکردنەوەکە. باشە، گوتمان وردی و ڕێکی. وردی دەبێتە هۆی ئەوەی کە داتاکانت نزیک بن لە نرخە ڕاستەقینەکە، بەڵام ئەلێرە کەم وردی و ناڕێکی یان هەردووکیان بەیەکەوە، ئاگدار بن، کەم وردی و ناڕێکی بەیەکەوە ئەوە دەبنە هۆی چی؟ دەبنە هۆکار بۆ ئەوەی لە تاقیگە هەڵە بکەین. ئەمە و هەڵە دروستبووەکانی پێوانەکردنی تاقیگەیی چین؟ چەند جۆرە هەڵەمان هەیە ئەمە لە تاقیگە؟ دوو جۆرمان هەیە. یەکەمیان پێی دەڵێن هەڵەی مرۆیی، ئەو هەڵەیەیە کە لە ئەنجامی مرۆڤەوە دروست دەبێت کە تاقیکردنەوەکە ئەنجام دەدا. دووەمیان چییە؟ هەڵە لە چی؟ لە ئامێرەکە. یعنی لەوانەیە هەڵەکە لەو کەسە بێت کە تاقیکردنەوە ئەنجام دەدا، لە شێوازی تاقیکردنەوەکەی. و دووەمیان لەوانەیە هەڵەکە لە چی بێ؟ لە ئامێری پێوانەکردنەکە بێ. باشە، ئێستا با بێینە سەر جۆری یەکەم کە دەڵێین هەڵە دروستبووەکانی پێوانەکردن لە تاقیگە چین؟ هەڵەی مرۆیی. هەڵەی مرۆیی لە ئەنجامی چی ڕوودەدا و ڕێگاکانی چارەسەرکردنیشی چنە؟ تەماشاکەن، سێ خاڵ وا دەکەن کە هەڵەی مرۆیی ڕووبدا. یەکەم، خوێندنەوەی ئامێری پێوانەکردن. باشە، کاتێک پێوانەی شتێک دەبێت، بۆ پێوانەی تەزووی کارەبا دەکەیت کە چەند ئەمپێرە، لە کاتی خوێندنەوە لەوانەیە، خوێندنەوەی ئامێرەکە لەوانەیە تووشی هەڵەکردن بی. دووەمیان هەڵەکردن لە چی؟ لە ڕێگای پێوانەکردن. لەوانەیە ڕێگای پێوانەکردنەکەت بە دروستی نەبێ کە تووشی هەڵەت دەکات. سێیەمیان هەڵە لە کاتی نووسین یان تۆمارکردن. ئەتوو کە شتێک پێوانە دەکەی، تۆماری دەکەی، لە کاتی تۆمارکردنی ئەنجامەکان لەوانەیە تووشی چ بی؟ تووشی هەڵە بی. چۆن چارەسەری دەکەین؟ چۆن دەتوانین هەڵەی مرۆیی کەم بکەینەوە یان بنبڕی بکەین؟ هەتا پێوانەکان زیاتر دووبارە بکەینەوە، دەڵێین بە دووبارەکردنەوەی پێوانەکردن و دڵنیابوون لە ڕاستی و دروستی ئەنجامەکان. کەواتە بۆ ئەوی هەڵەی مرۆیی کەم بکەینەوە، پێویستە پێوانەکان چەند جارەک دووبارە کەینەوە، هەڵەی مرۆیی چی بەسەر دێ؟ هەڵەی مرۆیی کەم دەبێتەوە. باشە؟ جۆرێکی تری هەڵەمان هەیە، گۆتمان یەکەمیان، یەکەم جۆری هەڵە هەڵەی مرۆیی بوو. باشە؟ دووەمیان هەڵەی چییە؟ هەڵەی ئامێری پێوانەکردن. باشە هەڵەی ئامێری پێوانەکردن، تەماشاکەن چی بکرێت باشە بۆ کەمکردنەوەی هەڵەی ئامێری پێوانەکردن؟ ئەمە دوو خاڵمان هەیە لێرە، ئاگدار بن. یەکەمیان پێویستە ئامێرەکان چۆن بەکاربێنین؟ بە وردی و وریاییەوە بەکاری بێنین، ئاگدار بە. و دووەمیان پێویستە ئامێرەکە تەواو بێ، لە بارێکی باشدا بێ، یعنی تێک نەچوو بێ لێرە. کەواتە ئەو دوو هۆکارە وا دەکەن کە هەڵەی ئامێری پێوانەکردن ڕوو بدا، بەڵام ئەگەر بە وردی و وریاییەوە بەکاری بێنین و ئامێرەکان لە بارێکی باشدا بن، ئەوا هەڵەی ئامێری پێوانەکردن کەم دەبێتەوە. چیمان هەیە ئەوجارە؟ جیاوازی گۆشەی تێڕوانین. جیاوازی گۆشەی تێڕوانین دەڵێ چی؟ بریتییە لە جیاوازی خوێندنەوە بۆ پێوانەکردنێکی دیاریکراو. بۆ نموونە بڵێم درێژی ئەو قەڵەمە بپێوە، تەڵەبەیەک بە ڕاستەیەک دەیپێوێ، ئەگەر بێت و ڕاستەوخۆ لە ناوەڕاستەوە سەیری پێوانەکە بکەی، دەبینین پێوانەکی وردت دەداتێ، بەڵام ئەگەر لە لای ڕاست یان لە لای چەپ سەیری پێوانەکە بکەی، لەوانەیە چەند ملیمەترێک زیاد یان چەند ملیمەترێک کەم داتایەکەت بداتێ. کەواتە جیاوازی سەیرکردنەکە تووشی چت دەکا؟ تووشی هەڵەت دەکا، ئاگادار بە. باشە، ئەوەش بەشێکە لە هەڵەکردن. بێینە سەر بابەتێکی نوێ، ئەویش چیە؟ ڕەنووسە واتاییەکان. ڕەنووسە واتاییەکان چیە؟ دەڵێ هەموو ڕەنووسە زانراوەکان بێ هەڵەکان دەگرێتەوە، سەرباری دوا ڕەنووس کە خەمڵێنراوە بە نزیکە. ئێمە کە تاقیکردنەوەک ئەنجام دەدەین، داتایەکمان دەست دەکەوێت، ژمارەیەکمان دەست دەکەوێت. باشە، ئەو ژمارەیە پێی دەڵێن ڕەنووسی واتایی لە تاقیکردنەوە. چەند ڕێسایەکمان هەیە بۆ ئەو سفرانەی کە لە پێوانەکردنەکە دەردەچێ، بزانین ئایا لە چ کاتێک سفرەکان دەبن بە ڕەنووسی واتایی و لە چ کاتێک سفرەکان بە ڕەنووسی واتایی دانەندرێن. بەپێی ئەو ڕێسایانە جەنابت دەبێت دیاری بکەیت کە چ کاتێک سفر دەبێتە ڕەنووسی واتایی. خاڵی یەکەم دەڵێ چی؟ سفرە دیارەکانی نێوان ڕەنووسەکان، یەعنی هەر کاتێک سفر لە نێوان ڕەنووس بوو بە چی دادەنێی؟ بە ڕەنووسی واتایی دادەنێی، ئاگەدار بن قوتابیان. بۆ نموونە 50.3 ئەگەر دیقەت دەین سفر دەکەوێتە نێوان چێ و چێ؟ نێوان سێیەکە و پێنجەکە. باشە کەواتە ژمارە هەموو ژمارەیەک ڕەنووسی واتاییە، بەڵام ئەوەی ئێمە ئێستا قسەی لەسەر دەکەین چێیە؟ سفرەکانن ئاگەدار بە. پێنجەکە و سێیەکە دەبنە ڕەنووسی واتایی، مادام سفرەکە دەکەوێتە نێوان پێنجەکە و سێیەکە، دەڵێن ئەو ژمارەیە سێ ڕەنووسی واتایی تێدایە. لقی باء تەماشاکە 3.0025 ئەگەر دیقەت دەین لە نێوان سێیەکە و 25ەکە چەند سفرمان هەیە؟ دوو. سێیەکە و 25ەکە ئەوە سێ ڕەنووسی واتایی، مادام سفرەکانیش دەکەونە نێوان ژمارە، کەواتە دەبێتە چەند ڕەنووسی واتایی؟ دەبێتە پێنج ڕەنووسی واتایی. باشە خاڵی دووەم دەڵێ چی؟ سفرە دیارەکانی لای چەپ، سفرەی لای چەپ بە هیچ شێوەیەک بە چی داناندرێ؟ بە ڕەنووسی واتایی داناندرێ. بۆ نموونە O point 892 ئایا چەند ڕەنووسی واتایی تێدایە؟ گوتمان بەپێی ئەو مەرجە هەر سفرێک لە لای چەپ بێ لە لای چەپی ژمارە ئاگەدار بن باشە هەر سفرێک لە لای چەپی ژمارە بێ نەک لای چەپی point چونکە زۆر جار قوتابی لێرە هەڵە دەکا وا دەزانی مەبەستمان ئەو سفرانەیە کە لە لای چەپی فاریزەیە نەخێر لە لای چەپی ژمارە کەواتە ئێستا ئەوانە لای چەپی ژمارەن ئەلێرە تەنها ئەویان لای چەپی ژمارەیە کەواتە ئەوانە هیچیان نابنە ڕەنووسی واتایی ئەوە دەبێتە سێ ڕەنووسی واتایی چونکە هەشت نۆ دوو 892 ئەوشیان دەبێتە چەند؟ مادەم بەس یەک ژمارەی تێدایە ئەوانی تر لە لای چەپن دەبێتە یەک ڕەنووسی واتایی. خاڵی سێیەم، ئەو سفرانەی کە دەکەونە کۆتایی ژمارە و لای ڕاستی کەرتی دەیی واتایین. دەڵێین لێرە با ئاسانی کەین هەر کاتێک ئاگدار بن قوتابیان هەر کاتێک point هەبوو فاریزە هەبوو هەر کاتێک فاریزە هەبوو ئەو ڕەنووسە چ دەکەی؟ ئەو ڕەنووسی سفرەکانی لای ڕاست بە واتایی دادەنێی. ئێستا ئەو point هەیە، فاریزە هەیە. سفرەکانی لای ڕاست دەبنە چی؟ دەبنە ڕەنووسی واتایی. بەڵام سفرەکانی لای چەپ ئەگەر فاریزەش هەبێ نابنە ڕەنووسی واتایی. باشە؟ 57.00 ئەها تەماشا مادام point هەیە سفرەکانیش لە لای ڕاستن کەواتە یەک دوو سێ چوار دەڵێین ئەو ژمارەیە چوار ڕەنووسی واتایی تێدایە. باشە 2.00 ئەها شەش سفری هەیە کەواتە بە دووەکەوە دەبێتە حەوت مادام point هەیە و سفرەکان لە لای ڕاستن کەواتە دەبتە حەوت ڕەنووسی واتایی دەڵێن ئەو ژمارەیە حەوت ڕەنووسی واتایی تێدا واتە چم گەیشتنە چی لێرە دەڵێن ئەگەر point هەبێ یان فاریزە هەبێ سفری لای ڕاست دەبنە ڕەنووسی واتایی تێبینی چوارەم ئەگەر بێت و ئاگدار بن قوتابیان ئەگەر بێت و ژمارەیەکمان هەبێ بەبێ point بێ ئەوا سفرەکانی لای ڕاست بە هیچ شێوەیەک نابنە ڕەنووسی واتایی. تەماشاکە یانی کاتێک دەبنە ڕەنووسی واتایی ئەگەر لە تاقیگە پێورابن ئاگەدار بە یان ژمارەیەک ئێستا بە نمونە 1000 مەترمان هەیە لێرە باشە ئەها هیچ point ێکی تێدا نییە کەواتە ئەوە دەبێتە چەند ڕەنووسی واتایی دەبێتە یەک ڕەنووسی واتایی یعنی بەراوردی خاڵی سێیەم لەگەڵ چوارەم چیە؟ خاڵی سێیەم مادەم point هەیە فاریزە هەیە بەڵێ دەڵێین ئەوە چوار ڕەنووسی واتایی تێدایە بەڵام ئەوەش بە هەمان شێوە سفرەی لای ڕاستە ئەوەشیان لای ڕاستە باشە بەڵام ئەوە لەبەر ئەوەی فاریزە نییە کەواتە سفرەکانی لای ڕاست بە واتایی دانانێین دەڵێین یەک ڕەنووسی واتایی تێدایە ئەوەش بە هەمان شێوە بیستەکە دەڵێین لەبەر ئەوەی فاریزە نییە کەواتە تەنها یەک ڕەنووسی واتایی تێدایە باشە ئێستا تەماشا چەند پرسیارە بکەن. دەڵێ چ پرسیارە؟ چۆن 2000 ژمارە 2000 مان چۆن وای لێ دەکەین یەک ڕەنووسی واتایی هەبێ؟ زۆر ئاسانە دەڵێین دوو بەبێ point ها بەپێی خاڵی چوارم گوتمان چی؟ گوتمان ئەگەر point نەبێ سفری لای ڕاست نابنە ڕەنووسی واتایی باشە کەواتە دەڵێین چەند ڕەنووسی واتایی تێدایە؟ تەنها دووەکە یەک ڕەنووسی واتایی تێدایە. دیسان لقی با چۆن وە لە ژمارە 2000 دەکەین ئەوجارە ببێتە چەند ڕەنووسی واتایی؟ نابێ قیمەتی ژمارەکە بگۆڕێ ئاگەدار بە یانی دوو هەزارەکە وەک خۆی دەی بنووسیەوە باشە چۆن وای لێ بکەین یەک ڕەنووسی واتایی تێدا بێ ئەفۆ چوار ڕەنووسی واتایی تێدا بێ ئەها point ەک ئەلێرە دادەنێین کەواتە مادام point هەبوو کەواتە ئێستا دەڵێین ژمارە 2000 لەبەر ئەوەی point هەیە کەواتە دەڵێین چوار ڕەنووسی واتایی تێدایە. ئەها قیمەتەکەی 2000 ئەوش قیمەتەکەی هەر 2000 ئەو جارە چۆن لە. وا لە ژمارە 2000 دەکەین کە چەند ڕەنووسی تێدا بێ واتایی؟ شەش ڕەنووسی واتایی تێدا بێ. دیسان ژمارە 2000ەکە بنووسەوە. point ێک دانێ ئەوە چوار ڕەنووس وایە، بەڵام ئێستا بین ئەگەر دوو سفری زیاد کەین لە بۆی قیمەتەکە نەگۆڕا ژمارە 2000ە 2000 point 00، بەڵام لەبەر ئەوەی point هەیە سفرەکانی لای ڕاست هەموویان دەبنە ڕەنووسی واتایی. کەواتە ئایا ئەو ژمارەیە چەند ڕەنووسی تێدایە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش. ئی هەرسێکیان ژمارە 2000ە. یەکێکیان یەک ڕەنووسی واتایی، یەکێکیان چوار ڕەنووسی واتایی، ئەوی تریان چەندە؟ شەش ڕەنووسی واتایی تێدایە. ئەو پرسیاری شازدەی پێداچوونەوە تەماشاکەن. چەند ڕەنووسی واتایی لەم پێوانانەی خوارەوە هەیە؟ ئەوجارە تو پێم دەڵێی ئەوەندە ڕەنووسە واتاییە هەیە. ئەگەر دیقەتی لقی ئەلف بدەین 300 ملیۆن مەتر لە ئەوە خێرای ڕووناکیە 300 ملیۆن مەتر لە یەک چرکە. ها ئەگەر دیقەت دەین لێرە هیچ point ێک هیچ فاریزەیەک لە ناو ژمارەکەمە هیچ point ێک نییە، کەواتە مادەم نییە دەڵێین مادەم فاریزە نییە سفرەکانیش لە لای ڕاستن چەند ڕەنووسی تێدایە؟ یەک ڕەنووسی واتایی، یەک ڕەنووسی واتایی تێدایە، یەک ڕەنووسی واتایی تێدایە. لقی با تەماشاکە ئەگەر دیقەت دەین لە نێوان ژمارە سفر هەیە ئەوە بە پێی خاڵی یەکەم ئەوە دەبنە ڕەنووسی واتایی و لە لای ڕاستی سفر هەیە گۆتمان سفرەکانی لای ڕاست چ کات دەبنە واتایی ئەگەر point هەبێ point هەیە کەواتە دەڵێین چەند ڕەنووس تێدایە ئەوە پێنج ڕەنووسی واتایی تێدایە باشە لقی جیم تەمەشاکە سفرەکانی لای چەپ نابنە ڕەنووسی واتایی مادەم point هەیە بەڵێ سفری لای ڕاست دەبتە واتایی کەواتە ئەو سفرەش دەکەوتە نێوان ژمارە کەواتە چەند ڕەنووسە دەڵێین چوار ڕەنووسی واتایی تێدایە لقی جیم باشە لقی دال تەماشاکەن 1.004 سفرەکان دەکەونە نێوان ژمارە کەواتە دەبتە چەند؟ ئەوەشیان بە هەمان شێوە دەبێتە چەند ڕەنووس؟ دەبێتە چوار ڕەنووسی واتایی. پرسیاریش ترمان هەیە پرسیاری هەژدەی پێداچوونەوە دەڵێ چی؟ وەک زانراوە کە خێرایی ڕووناکی تەماشا ژمارەیە بکەن 2.99 79 24 58 جاران دەتوان 8 مەتر لەسەر چرکەی ئەو خێرای ڕووناکیە دەڵێت چۆن بە شێوەیەک ئەو ژمارەیە دەنووسی کە لقی ئەلف سێ ڕەنووسی واتایی هەبێ، لقی با پێنج ڕەنووسی واتایی هەبێ، لقی جیم حەوت ڕەنووسی واتایی هەبێ. سەیرکەن ئەمە سەرەتا دەڵێ سێ ڕەنووس، کەواتە بۆ ئەوی سێ ڕەنووسی واتایی هەبێ هەتا چێ دەنووسی ئەمە؟ تەماشاکەن قوتابیان هەتا چێ؟ 2.99 باشە کەواتە دەبێتە چی؟ 2.99 ئەوە چەند ڕەنووسێ؟ جاران دەتوان هەشتەکە وەک خۆی مەتر لەسەر چرکە. باشە بۆ ئەوی ببێتە پێنج ڕەنووسی واتایی ئەها سەیرکەن هەفت و نۆیەکەش دێتە گەری دەبێتە چی؟ 2.9979 دیسان جاران دەتوان هەشت مەتر لەسەر چرکە. باشە بۆی ببێتە حەوت ڕەنووس 20 و چارەکەش زیاد دەبی لەسەری ئا یەک دوو سێ و چوار پێنج شەش حەوت کەواتە دەڵێن چی؟ 2.99 79 24 جاران دەتوان هەشت مەتر لەسەر چرکە. کەواتە سێ ڕەنووسی واتایی ئەویانە هەتا دوو point نۆ وەردەگری کە دەڵێ پێنج ڕەنووسی واتایی حەفتا و نۆیەکەش زیاد دەکەی بۆ ئی ببێتە پێنج بڵێ حەوت ڕەنووسی واتایی ئیدی 24ەکەش لەگەڵی زیاد دەکەی بڵێ شەش ڕەنووس تەنها دووەکەی لەگەڵی زیاد دەکەی بەو شێوەیە. بینە سەر بابەتێکی تر ئەویش ئەو بابەتە چی پێ دەڵێن؟ نزیک خستنەوە یان ناوێکی تری هەیە پێ دەڵێن چی؟ سوڕانەوە. ئەمە زۆر کات کاتێک پێوانەک دەکەین پێویستە لە کۆتایی نزیک خستنەوە ئەنجام بدەین. باشە چۆن نزیک خستنەوە ئەنجام دەدرێ بە پێی چ ڕێسایەک؟ سەرەتا پێناسەکەی دەڵێ چی؟ لابردنی خانەکانە لە پێوانەکردن. تەماشاکەن بابا دەڵێ لابردنی خانەکانە لە پێوانەکردن بە پێی ڕێسایەکی دیاریکراو. ئێستا دەیخوێنین ڕێسای یەکەم ڕێسای دووەم. باشە بە پێی دوو ڕێسا ئەمە دەتوانین خانەکان لابەین بە شێوەیەک کە پێوانەکردنەکە ژمارەیەکی داواکراو لە خانە واتاییەکان هەبێت. بۆ نموونە با ئەمە سەرەتا ڕێساکان بخوێنینەوە و نموونەش لەسەری وەردەگرین. ڕێسای یەکەم دەڵێ چی؟ ئەو ژمارەیەی کە دواڕەنووسی کۆتایی بە یەکێک لەو ژمارانە دێ، یعنی ئەگەر ڕەنووسی کۆتایی بە یەکێک لەو ژمارانە هات، ئەوە چی لێ دەکەین؟ ژمارەکە لادەدەین، دەڵێن نزیک دەخرێنەوە بە کەمکردنەوەی ژمارەکان، لای دەبەین ژمارەکە. باشە بۆ نموونە 30.24 ئەگەر دیقەتی کۆتا ژمارە بدەین باشە دەبین پێکهاتوە لە ژمارە چی؟ یەکێک لەو ژمارانەیە سفر یەک دوو سێ چوار چی لێ دەکەین؟ ڕاستەوخۆ چوارەکە لادەبەین نزیک خستنەوەکەمان بۆ چەند؟ 30.2 باشە 30.2 یان بە نمونە نمونەش تر وەگرین 100.93 چی لێ دێ؟ دەبێتە 100. مادام یەکێک لەو ژمارانەیە سێیە کەواتە 100.9 باشە ئەوە ڕێسای یەکەمە بۆ نزیک خستنەوە. ئه ڕێسای دووەم چت پێ دەڵێ؟ دەڵێ ئەگەر ژمارەی کۆتایی دواڕەنووسی کۆتایی بە یەکێک لەو ژمارانە هات گەورەتر بوو لە لە پێنج بەرەو سەرەوە بوو دەڵێ چی لێ دەکەین؟ نزیک دەخرێنەوە بە بەرزکردنەوەی ژمارەکان چۆن ئەو کردارە ئەنجام دەدەین؟ ئەگەر کۆتا ژمارەمان بە یەکێک لەو ژمارانە بوو دێین ئەو کۆتا ژمارە لادەدەین ژمارەک لەسەر پێشە خۆی زیاد دەکەین باشە بۆ نمونە 22 point 49 ئەگەر دیقەت دەین کۆتا ژمارەمان چیە لێرە نۆیە نۆیەکە لادەدەین باشە کە نۆمان لادا ژمارەک لە ڕقمی پێشە خۆی زیاد دەکەین ئەو چارە دەبێتە چەند دەبێتە پێنج کەواتە 22 point 49 دەبێتە 22 point 5 کەواتە ئەگەر کۆتا ژمارەت بە یەکێک لەوانە هات کۆتا ژمارە لا دەدەی ژمارەک لەسەر ڕەنووسی پێشە خۆی زیاد دەکەی. با بێین چەند نمونەیەک وەگرین لێرە. تەماشاکەن قوتابیان. 77.23 بزانین ئایا چۆن ئەمە ڕێسای نزیک خستنەوە بەکاربێنین. دەڵێن 77.23 کەمترە لە یەک سفر یەک دوو سێ گوتمان ئەگەر کۆتا ژمارە بە سفر یەک دوو سێ چوار هاتبێ ئەوە کۆتا ژمارە لا دەدەین بەبێ دەستکاریکردنی ژماری پێشە خۆی 77.2 ئەوەیان تەماشاکەن ئەوان تەماشاکە 91.86 91.86 کۆتا ژمارە بە چ هاتیە؟ شەش لا دەدەین گوتمان ژمارەک لە پێش خۆی زیاد دەکەین باشە ئەوە دەبێتە چی کەواتە تەماشاکە قوتابیان ئەوە دەبێتە چی؟ گوتمان ئەوە دەبێتە 77.2 ئەوەیان 91 point سەیرکە 91 point کۆتا ژمارە لادا مادەم گەورەترە لە پێنجەوە بەرەو سەرەوەیە کۆتا ژمارە لادا ژمارەک لە ڕەنووسی پێشە خۆی زیاد کە کەواتە ئەو هەشتە دەبێتە چی؟ دەبێتە نۆ باشە سەیری سێم پرسیار بکەن 45 point 97 هەفتەکە لادا ژمارەک لەسەر نۆیەکە زیاد کە ئێ ژمارەکە لەسەر نۆیەکە زیاد دەکە چی لێ دێ ها خۆ نا ناڵێ 45 point دە 45 point دە شتی وا غەڵەتە ئاگادار بن چونکە ئەوە دەکا قیمەتەکەت کەم کردەوە کەواتە ئەگەر پێشی کۆتایی بە ژمارە نۆ هات بێ ئەتو دەستی ژمارەکە لە چێ زیاد دەکەی لە ڕقمە ڕقمەکەی پێشە خۆی کەواتە لەو حاڵەتە هەردوو ژمارە لادەدەین باشە یانی گەر هەفتەکە لادەین ئەها پێنج شەش هەفت هەشت نۆ گوتمان ئەوەن دەبی لای دەدەین ژمارەک لە ڕەنووسی پێشە خۆی زیاد دەکەین بەڵام ئەگەر ڕەنووسی پێشە خۆی ژمارە نۆ بوو ئەو کاتی دەی چ دەکەی هەردووکی لا دەدەی باشە کە هەردووکت لادا ژمارەک لەسەر ڕەنووسی پێشە خۆی زیاد دەکەی دەبێتە چەند دەبێتە 46 با نمونەیش تر وەگرین لێرە بە نمونە 99.99 ئەگەر نزیک خستنەوە ئەنجام بدەین باشە گۆتمان کۆتا ژمارە لا دەدەین ئەگەر کۆتایی هاتبێ بە پێنج شەش حەوت هەشت نۆ ژمارەک لە پێشە خۆی زیاد دەکەین بەڵام ئەگەر دیقەت دەین ژماری پێشە خۆی چەندە ئەویش بە هەمان شێوە نۆیە ئێ گۆتمان ئەگەر ئی پێشە خۆشی نۆ بوو هەردووکی لا دەدەین لەو حاڵەتەی کە هەردووکمان لادا ژمارەک لەسەر ڕەنووسی پێش پێش خۆیان زیاد دەکەین نۆ و نۆیە دەبێتە چی دەبێتە 100 باشە نمونەیەکی تر 23 point 95 27 point 95 عەفوەن 27 point 95 سەیرکە گوتمان کۆتا ژمارە 5 6 7 8 9 پێنجەکە لا دەدەین نۆیە پێشە خۆی کەواتە هەردووکیان لا دەدەین ژمارەک لەسەر ئەوەی زیاد دەکەین دەبێتە 28 باشە. بینە سەر بەندی سێم زمانی فیزیا. چەند تێبینیەکمان هەیە. سەرەتا تێبینی یەکەم، زاناکان لە کاتی تاقیکردنەوەک ئەنجام دەدەن دێن چ دەکەن؟ زانیاریەکانیان پوخت دەکەنەوە. لە چی؟ لە خشتەیەک دەینووسن و و ئەگەر پێویست بکە وێنەی هێڵکاریشی بۆ دەکێشن. باشە، ئەوە سوودی چیە؟ کارئاسانیە بۆ تاقیکردنەوەکە. باشە، بۆی کارئاسانی بۆ تاقیکردنەوەکەیان ئەنجام بدەن، دێن ئەو داتایانەی کە دەستیان کەوتیە لە خشتە پوختی دەکەنەوە و ئەگەر پێویست کە بەپێی پێویستی تاقیکردنەوەکەت وێنە و هێڵکاریشی بۆ دەکێشن. و تێبینی دووەم دەڵێت گرنگی هاوکێشە فیزیاکان بەکاردێ بۆ چی؟ بۆ وەسفکردنی پەیوەندی نێوان گۆڕاوەکان. ئەمە هاوکێشەی فیزیایی چییە؟ زۆرمان خوێندیە. بۆ نمونە خێراییمان هەیە، خێرایی لە خشتەکانی پێشوو خوێندمان دەکاتە چی؟ دووری لەسەر چی؟ لەسەر کات. خێرایی دەکاتە چی؟ دەکاتە دووری لەسەر کات. کەواتە پەیوەندی نێوان خێرایی و دووری چۆنە؟ پەیوەندیی ڕاستەوانە، کەواتە وەسفی پەیوەندی نێوانیان دەکا. هەتا خێرایی زیاتر بێ بە نەگۆڕی کات، هەتا خێرایی زیاتر بێ دووری لەگەڵی زیاتر دەبێ. باشە، هەتا خێرایی کەمتر بێ دووری چی لێ دێ؟ دووری کەمتر دەبێ. باشە، ئەوە هەر هاوکێشێکی فیزیایی وەرگرین دەتوانین پەیوەندی لە نێوان بڕە فیزیاییەکان وەسف بکەین. تێبینی سێیەم، زاناکانی فیزیا بۆ ناساندنی بڕە فیزیاییەکان ها چی دەکەن؟ سەیرکە، بۆی بڕە فیزیاییەکان بناسێنین و هێما چ دەکەین؟ هێما بەکاردێنین. باشە، ئەمە پێشتر خوێندیتمان، بۆ نمونە بۆ درێژی L ە، بۆ خێرایی V small ە، بۆ قەبارە V capital ە، بۆ پلەی گەرمی T capital ە، ئەها ئەوانە هێمامان بەکارهێنا بۆ هەردووکیان. و شتێکی ترمان هەیە، بۆ نمونە لە دەرسی ڕابردوو باسمان کرد دەلتا بۆچی بەکاردێ؟ دەلتا واتە چی؟ دەتوانین بڵێین واتە گۆڕان، گۆڕان لە، بۆ نمونە ئێستا لێرە چمان هەیە لەو خشتەیە؟ گۆڕان لە شوێن، ها delta X یان delta Y. باشە، وشەی دەلتا واتە چی؟ واتە گۆڕان، چ لەسەر تەوەری X بڕوا تەنێک، چ لەسەر تەوەری Y بڕوا، لە هەردووکیان هەر گۆڕان لە شوێنە. وشەی دەلتامان بۆ یەکە پێوانەکەی چییە؟ مەترە و پیتەکەشی هەر مەترە. ئەو جارە ماوە کات یان کاتی خایەنراو ئەگەر بمانەوێت دەلتای لەگەڵ بەکاربێنین دەبێتە delta T. باشە، یەکەی پێوانەکەی چییە؟ چرکەیە و و هێماکەشی بە S ە. بارستایی هێماکەی چییە؟ ها هێمامان بەکارهینا بۆ بارستایی، پێشتر خوێندیتمان ئەوە M ە و یەکەی پێوانەکەشی کیلۆ گرامە. و شتێکی ترمان هەیە سیگما. سیگما بۆچی بەکاردێ؟ واتە چی؟ واتە سەرجەم. باشە، سەرجەم یان کۆکراوە. باشە، بۆ نمونە سیگمای T، باشە، واتە کۆکراوەی کات. باشە، سیگمای T capital کۆکراوەی چی یان سەرجەمی پلەی گەرمی. باشە، ئەوەش هێمای سیگما. بە هیوای سوودبینن قوتابیان.